سڵاوتان لێبێت من دکتۆر هەست کەریمم بە هەرمەتی هاوکارانم کۆڤید 19 ئەم شەوتان پێشکەش دەکەم سەرەتا بابزانین دەربارەی کۆرۆنای نوێ لە کوردستان و جیهان چی دەگوزەرێ؟ شەش توشبووی ڤایرەسی کۆرۆنای نوێ لە دهۆک چاک بوونەوە و کۆی گشتی ئەوانەی لە کوردستان چاک بوونەتەوە گەیشتنە 68 کەس. ڕێکخراوی تەندروستی جیهانی ئاشکرای دەکات بەهۆی کوارەنتینکردنەوە و مانەوە لە ماڵەوە ڕێژەی توندوتیژی خێزانی لە جیهان زیادی کردووە. سەرۆکی خزمەتگوزاریە تەندروستیەکانی ئوسترالیا ئاشکرای دەکات تا ئێستا زیاتر لە دە ملیۆن کەس لە تەواوی جیهان تووشی ڤایرەسی کۆرۆنای نوێ بوون. چەند پزیشکێکی ئەمریکی لە دوای پێداچوونەوە بە دەیان کەیسی تووشبوون بە کۆرۆنای نوێ بۆیان دەرکەوتووە هەستکردن بە ئازارێکی زۆر لە ماسولکەکان ڕەنگە مەترسیدارترین جۆری ڤایرەسی کۆرۆنایان توش بوو. شەش توشبووی ڤایرەسی کۆرۆنا لە دهۆک چاک بوونەوە. بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی دهۆک بڵاوی کردووەتەوە، شەش توشبووی ڤایرەسی کۆرۆنا لە دهۆک بە تەواوی چاک بوونەتەوە و ڕەوانەوەی ماڵەوە کراون. کۆی گشتی تا ئێستا لە هەرێمی کوردستان 68 کەس بە لە کۆرۆنا چاک بۆتەوە و ئەوانەش کە ئێستا ڤایرەسەکەیان هەیە لە ژێر چارەسەری پزیشکیدان و دۆخی تەندروستیان لە خوا بەزیاد بێ جێگیرە. لە 24 کاتژمێری ڕابردوودا 48 کەسی دیکە لە عێراق تووشی کۆرۆنا بوون و هیچ کەسێکیش گیانی لەدەست نەداوە. وەزارەتی تەندروستی عێراق بڵاوی کردوتەوە لە 24 کاتژمێری ڕابردوودا 48 کەسی دیکە تووشی ڤایرەسی کۆرۆنای نوێ بوون و کۆی گشتی گەیشتە 820 کەس. ئاشکراشی کردووە، لە 24 کاژمێری ڕابردوودا 24 تووشبووی دیکە چاکبوونەتەوە و کۆی گشتی ئەوانەی کە چاکبوونەتەوە گەیشتوونەتە 226 کەس. ڕاشیگەیاندووە، لە 24 کاتژمێری ڕابردوودا هیچ تووشبوویەکی کۆرۆنای نوێ گیانی لەدەست نەداوە. خۆشەویستان ئامارەکان وەکو دەزانین ڕۆژانە گۆڕانکاری بەسەردادی وەکو لە دوو هەواڵی یەکەمیش ئاماژەمان پێدا ژمارەی چاکبووان ڕۆژ بە ڕۆژ لە هەرێمی کوردستان زیاد دەبێت بەڵام بەداخەوە لە هەمان کاتیشە ژمارەی توشببوونیشمان هەیە ژمارەیەک کەس کە بەداخەوە بەرکەوتەی ئەوانی پێشتر بووین دوایش دێنە سەر ژمارەکانی ئەوان بە تەواوی بە هەمان شێوە لە کوردستان توشببوونمان هەیە بەڵام ئێمە دەمانەوێت ئامار و داتا و زانیاری وردتر دەربارەی جیهان و ناوچەکە بۆ ئێوە بگوازینەوە وەکو ئاماژەشمان پێکردو هەمیشە ئێمە سوود لە ئامار و داتاکانی زانکۆی جۆن هۆپکینز لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا وەردەگرین وەکو دەبینین بەداخەوە کە دوێنێ شەویش بڵاومان کردەوە ژمارەکە ملیۆن کەسی تێپەڕاند ملیۆن کەس زیاتر تووشی ڤایرەسی کۆرۆنای نوێ، کۆڤید 19 بوون لە سەرتاپای جیهاندا، بە پێچەوانەی ئەو خاتوونەی کە پێشتریش لە سەردێڕەکە ئاماژەمان پێکرد کە دوای دێنە سەر درێژەکەی کە دەڵێ لەوانەیە لەم ژمارەیە زیاتر بێ لەوانەیە لە هەندێک وڵات هەندێک کەس پشکنینی بۆ نەکرابێ کە ئەوەش بە هەر قسەی زیاتر هەڵدەگرێت دەتوانین باسی بکەین بە شێوەیەکی گشتی ئەمریکا لە ڕیزبەندی یەکەمە واتە یەکەم وڵاتە لە ڕووی ژمارەی توشبوون بەم ڤایرەسە لە سەتای دروستبوونیەوە کە ئەویش خۆی لە نزیک 260 هزار کەس دەدا بێگومان دوایە دێنە سەر ژمارەی مردن بەراوردێکی دەکەین لەگەڵ ئەو ژمارە زۆری کە لە ئەمریکا هەیە بە هەمان شێوە ئیتالیا بەردەوامە لە زیادبوون بە لە ژمارەی توشبووان لە پاشی ئیسپانیا و جێرمەنی ئەڵمانیا کە ئێستا نزیک بۆتەوە لە 90 هزار کەس چاینا لە 82 هزار و کەسرەکەی 82509 کەس تقریبا لەو ڕێژەیە وەکو تەمەشا دەکەین یان زیاد ناکا یان ئەگەر زیادیشکا بە ژمارێکی زۆر کەم زیاد دەکا کە ئەمە نیشانەی ئەوەیە بە هەمان شێوە بەراوردی ژماری گیان لە دەستدان و چاکبووانەی چایناش دەکەین بینە سەر. نەخشەکە وەکو ئاماژەمان پێکرد ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا یەک پارچە سوورپۆش بووە یەک پارچە بریتە لەو ژمارانی کە وەکو ئاماژەمان پێکرد 200 هزار زیاترە و لە زۆربەی زۆری ویلایەتەکان تەنانەت دەڵێ هیچ شارێک هیچ ولایەتێک نەماوە لە ئەمریکا توشببووی نەبێ بەڵام تەماشای کیشوەری ئەفریقا بکەین کیشوەری ئەفریقا کە ئەگەر هاتوو قسەی ئوسترالیەکە ڕاست بێ یعنی تەمەشاکەن ئێمە بەوەیە لەوانەیە بڵین لەبەر ئەوەی لە زۆربەی وڵاتانی کیشوەری ئەفریقا لەبەرەوەی ئەو وڵاتانە وەکو پێویست سیستەمەکەیان پێشکەوتو نییە و داهاتێکی ئەو تویان نییە بتوانن پەرە بەم بابەتە بدەن و لەوانەیە نەتوانن پێداویستی تەواو دابین بکەن بۆ پشکنین لە هەندێک حاڵەت لەوانەیە قسەی ئەو خاتوونە ئوسترالیە لەگەڵ ئەوە یەک بگرێتەوە کە بڵێ لەبەر ئەوەی لێرە پشکنین نییە و لەبەر ئەوەی لێرە هاوڵاتیانیشی لە ڕۆشنبیریەوە بەو دەرەجێ نین ئەگەری ئەوە هەیە ئەو ژمارانەی کە لەم وڵاتانە بڵاو کراوەتەوە زۆر زیاتر بێ لەوەی کە باس دەکرێت و لەوانەشە ئەو ژمارەیە ڕاست بێ کەوا لە کیشوەری ئەفریقا توشبوون بە ڤایرەسی کۆرۆنای نوێ ئەگەری هەیە لەوانەیە ئەوەندەش بێ بۆیە ئەمانە هەمووی جێگەی پرسیارە کە ئێمە هەوڵ دەدەین لە کۆڤید 19 و لە بەرنمەکانی داهات ئەم وەڵامانە وەربگرین بزانین زانستی تازە توێژینەوە نوێیەکان لە سەرتاپای جیهان چیمان پێ دەڵێ بە هەمان شێوە وەکو دەبینن ئەو وڵاتەیە کە ڤایرۆسی کۆرۆنای نوێی تێدا لەدایک بوو کە ئەویش چینایە ژمارەی مردووەکان ژمارەی مردووەکان لە ئیتالیا گەیشتۆتە لە یانی بڵین 14500 ڕەتداوە 14681 کەس بە ڤایرۆسی کۆرۆنای نوێ لە ئیتالیا کۆچی دوایی کردووە لە ئیسپانیا 10935 کەس لە فرانسا 5387 کەس تەمەشا دەکەی ژمارەکەی بەریتانیا 3605 ئیران 3294 و چاینا کە خۆی لە دەوروبەری 3200 3300 3500 کەسێک دەبوو بەڵام چاینا زۆرترین ژمارەی چاکبوونەوەی هەیە واتە چاینا توانی ئەم بارودۆخەی کە لەسەری بوو کە لە بیدایەتەوە دروست کرا و هەموو دنیا چ تاوانباریان دەکرد بەوەی کە تۆ وڵاتەکەی تۆ بۆ ڤایرۆسی تێدا بڵاو بۆ وڵاتەکەی تۆ بوو لە بەرەوەی وڵاتێکە بەردەوام هاموشۆی گشت هاوڵاتیانی گشت وڵاتەکانی جیهانی تێدایە خەڵکێکی زۆر لە جیهانەوە سەردانی چینای دەکرد زۆربەی کارگەکان لەوێ بوون ئیش و کار لەوێ بوون مادە و کەرەستەکانی پێویستیان بە کوردستانی خۆشمان و زۆربەی زۆری لە چیناوە دەهات ئەمانە ئەمانە وای کرد کە ئەو ڤایرەسە لە چینەوە بڵاو بێتەوە وای لێ بێژمارەیەکی زۆر بەهۆی ئەو ڤایرەسەی چینەوە توش بن بەڵام ژمارەی چاکبووانی زیادی کردووە. بە شێوەیەکی گشتی لە جیهاندا نزیکەی 225 هەزار کەس لەم نەخۆشیە چاک بوونەتەوە و ئێستا لە ژێر ڕێکاری تەندروستی پێویستە گەڕاونەتەوە. با بچینە ئیتالیا بزانین ئیتالیا لە timeline ەکەی چۆن بوو چۆن ئەم ڤایرەسەی تێدا دەرکەوت لە لە 31 یەک لە 31 یەکی 2020 لەوێ یەکەم حاڵەت تۆمار کرا یان بڵین ئەو حاڵەتانی کە لەوێ تۆمار کران لە بیدایەتەوە زۆر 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 کەم بوو ئەوە بوو بە هەند وەرنەگرتنی حکومڕانی لە ئیتالیا بە هەند وەرنەگرتنی ئەوەی کە پێیان وا بوو کە ئێمە هەرە بێ ژیانی خۆمان بەردەوام بین لەبەر ئەوەش چی بوو شتێک جوابی قسەکانی ئەوانی دەدایەوە وەکو دەبینن هەتاوەکو شەشی مانگی سێش زۆر بە هێواشی ژمارەکە زیادی دەکرد وەکو دەبینن لە ئەمان هەمان ئەو ڕێژەی کە لە سیویەکی یەکدەستی پێکرد وەکو چۆن بڵێ لەوێ ڕێژە زیادبوونەکە زۆر بە هێواشی بوو کە ئەمە شتێکی تر دەربارەی ڤایرەسی کۆرۆنامان پێ دەڵێ دەڵێ ئەگەر هاتوو تۆ لە بیدایەتەوە ئاگات لە خۆت نەبێت لەوانەیە ڕێژەکە لە بیدایەتەوە کەم بێ بەڵام پاشان لە ناکاو بفڕێ وەکو ئیتالیای لێبێ. ئیتالیا لەبەرئەوەی رێکارەکانی پێویست نەگیرایە بەر، لە بیدایەتەوە راستە رێژەکە کەم بوو، بەعزێکیان گەیشتووە 22 دەیانگۆ ئەدی کاکە ناڵێین ئەوەتا خۆ ئەو ڤایرەسە لە خۆیەوە زۆر زۆر زیان ناکا، بەڵام کاتێک کە گەیشتنە بیدایەتی مانگی سێ کارەساتەکەیان بەسەردا قەوما، سەیری هێڵەکە بکەن چۆن خەریکە بە قەر شانی من بەرزەبێتەوە گەیشتووەتە ئێرە کە ئەمڕۆ ئەگەر 31 سێ بە نمونە وەربگرین بەرزترین ڕێژەی تێدا تۆمار کرا وەکو دەبینین ئێستا ئەو ژمارەیە لە ئیتالیا بەو حاڵە گەیشتووە کەواتە گرنگی وەرگرتنی ڕێکارەکان لە سەرەتایەوە لەلایەن حکوومەتەکەوە ئەوەی پیشان دەکە ئەگەر هاتوو لە زوو ئەوانیش یەکسەر دەستیان کردایە بە قەدەغە وەکو حکوومەتی هەرێمی کوردستان کە ئیشەڵا ئێمە هەر ئەوە چاوەڕوان دەکرێت لە هەرێمی کوردستان curve ەکەمان ئەگەر چی بەرزیش بێتەوە لەبەر ئەوەی هەندێک لە ئێمە پابند نین یان هەندێک حاڵەتی تر هەیە کە خۆشببختانە ئێستا ئێمە وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان بە actively دەیان دۆزێتەوە لەوانەیە ئێمە بە ئەکید ئیشەڵا ناگەینە ئەو حاڵەتانە لە. بە شێوی ڕۆژانە تەمەشاکەین وەکو وتمان لە بیدایەتەوە ڕێژەکان زۆر زۆر کەم بوو زۆر زۆر مەسەن ڕۆژێک 100 کەس 50 کەس توژە بوو بەڵام دوایی سیر کرا بەرە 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 لە لە 21 سێ لە نەورۆزی ئێمە ڕێژەیەکی زۆر زۆر بەرزیان کە 6600 کەس کە ئەمە بەرزترین ڕێژەی تۆمارکردن بوو لە لەو وڵاتە توشبووی ڤایرۆسی کۆرۆنا بوون پاشان بە هەمان شێوە ئیتر وەکو ئەپارتمانەکان هەمووی بە تەنیشت یەکەوە ڕیز بوون کە خۆشببختانە هیوایەک هەیە بەرەبەرە ئیتر گەیشت بێتە ترۆپکی کێرڤەکە بەشکم لە ئیتالیاش بەرە بەرە هێواش بێتەوە بەڵام بەداخۆ ژمارەیەکی زۆریان لێ مردن ژمارەیەکی زۆر زۆریان توش بوو سیستمی تەندروستیان کەوتووەتە بەردەم هەڕەشەیەک کە بەداخەوە هەموو نەخۆشێک وەرناگرن. با بزانین لە کوردستان کە بەداخەوە لەوێش ژمارەکە زیادی کرد لە کوردستانی ژمارەکە زیادی کردووە بەڵام با بزانین لە کوێ و چەند نەخۆش هەیە لە هەرێمی کوردستان لە هەرێمی کوردستان ئێستا حاڵی حاضر لە سەتای سەرهەڵدانیەوە 204 کەس توشبووی ڤایرۆسی کۆڤید 19 لەمانە 16یان چاک بۆ تۆ خۆشببختانە دوو کەسیش تا ئێستا گیانی لەدەستداوە ئەم ژمارە دابەشەکەین لەسەر نەخشەکە بابزانین لە هەولێر چەندە کە ئێستا لە هەولێر ژمارەکە 68 کەس لەوەتەی لە هەولێر سەری هەڵداوە ئەو ڤایرەسە 68 کەس توش بووە خۆشببختانە یانزە کەس چاک بۆتەوە و بە هەمان شێوە خۆشببختانە کەس گیانی لە دەست نەداوە لە سلێمانی لەبەرەوەی زووتریش لەوێ بڵاو بۆ ژمارەکەش زیاتر بوو ژمارەی دەستنیشانکردنی ئەم نەخۆشیە کە گەیشتە ئەوەی 108 کەس تا ئێستا لەوێ توشببووی ئەم نەخۆشیەن بەڵام 51 کەسیان لێ چاک بۆتەوە ئەو دوو کەسێک کە گیانیان لێدەدا سەر بە پارێزگای سلێمانیە لە دهۆک ئێستا ژمارەکە لەوێش بەرز بۆتەوە گەیشتۆتە 12 کەس کە بەداخەوە ئاخیر پارێزگا بوو لە هەرێمی کوردستان کە نەخۆشیەکەی تێدا هەڵبدا شش کەسیان خۆشببختانە چاک بوونەتەوە واتە ئەو دوازدەیە شش ئێستا شەشیان لەژێر چاودێری پزیشکیدان و لەخوا بەزیابێ کەسیشیان گیانی لە دەست نەداوە و هەڵەبجەش پارێزگای هەڵەبجە ئێستا ژمارەکە گەیشتۆتە 16 کەس دیارە لەوێ ئەو کەسانەی کە ئێستا هێواش هێواش دەگەڕێن بە دوایانە دەیان دۆزنەوە لەوانەیە هەندێکی بەهۆی پابند نەبوونە بێ لەوانەیە هەندێکی بەهۆی ئەوە بێ کە لە ئیران گەڕابێتەوە و ئاشکرا نەبوو بێ لەوانەیە کەسانێکیش بن کە ماوەی تەشەنەکردنی ڤایرۆسەکە لەوێ بە شێوەیەکی تر بوو بێ ئەوە پێی دەوترێ ئەمە ئەمە هەموو ئەو داتایانە بوو کە لە هەرێمی کوردستان و جیهان پێمان باش بوو بیزانن لە عێراق لە عێراق ژمارەکە گەیشتۆتە 820 کەس لەو 800 204 لە هەرێمی کوردستان هەیە لەوە زۆر جار پرسیارەکرێ من دەمەوێت سەرنجتان بۆ ئەو ڕاکێشم دەڵێن هەرێمی کوردستان لە ڕووی ڕووبەر و ژمارەی دانیشتوانەوە لە بەینی ڕێژەکەی سەتا 13 لە بۆ سەتا پازدەی عێراق پێکدەهێنێ ژمارەکەمان ژمارەی توشبووانمان لەگەڵ ئەوەی کە لە عێراق باز دەکرێ تێک ناکە ئێمە لە 126 توشبووان لە هەرێمی کوردستانە دەبێت لەسەر ئەوە ڕوونکردنەوەی بدەم پاژەوەی پرسیارم بە چەند هاوپیشەیەک و بە چەند کەسێکی ئاگادار لەم بارەیە کردو ئەوان پێیان وایە لە عێراق واتە لە پارێزگاکانی باشوور و ناوەڕاستی عێراق پشکنین بەو شێوەیە و بەو ڕێژێ ناکرێ کە لە هەرێمی کوردستان لای ئێمە دەکرێت ئەمە یەک دوو پابندبوونی هاوڵاتیان هەرچەندە ئێمەش مجموعە کەسێکمان هەیە پێوی پابند نابن پابندبوونەکە لە هەرێمی کوردستان باشترە سێ توندی حکومت لەسەر ڕێکارەکان لە هەرێمی کوردستان باشترە لەوێ، کەواتە هەم نەدۆزینەوەی حاڵەتەکان وای کردووە ڕێژەکە بەم شێوەیە بێ کە ئێمە هەوڵ دەدەین لە بەرنمەکانی داهاتوە زیاتر بە وردی و چەند کەسێکیش بدوێنین لەسەر ئەم لێکدانەوانە بەڵام ئەمە بۆ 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 ئەوەیە کە ئێمە ڕەیەک دروستکەین کە فعلەن ئەگەر سبینی هاتوچۆ ئەوانش کرایەوە لەوانە ئێمە پێویستمەوە بێ خۆمان بپارێزین لە هەندێک لەو پارێزگانە نێڵین هاموشۆکە لە سەرتاوە بە شێوەیەکی ئاسایی دەست پێ بکاتەوە. لە عێراق 226 کەس چاک بۆتەوە بە شێوەیەکی گشتی 54 کەس گیانی لەدەستداوە هەر ئەمەشە پێمان ئەڵێ ژمارەی گیان لەدەستدان لە 126 کە لای ئێمەیە دوو کەس گیانی لەدەستداوە بەڵام لەوێ لەو ڕێژەیە پاشان زیاتری قسەی لەسەر دەکەین هەوڵدەین لە بەرنمەکانی داهاتوشدا. 69 کەسی دیکە لە تورکیا گیانیان لەدەستدا و ژمارەی توشبووانیش لە 23 هزار کەس نزیک دەبێتەوە و هاوکات بەرپرسانی تورکیا بڕیاریان داوە 31 شار کوارەنتین بکەن. فەخرەدین کۆجا وەزیری تەندروستی تورکیا ڕایگەیاند لە 24 کاژمێری ڕابردوودا 425 کەسی دیکە لە وڵاتە بەهۆی کۆرۆنا گیانیان لەدەستداوە و کۆی گشتی مردووان گەیشتە 2786 کەس. هەروەها 2786 کەسی دیکەش تووشی کۆرۆنا بوون و ژماری تووشبووان گەیشتووەتە 20921 کەس. ڕێکخراوی تەندروستی جیهانی ڕایگەیاند بەهۆی کوارەنتینەکردن و مانەوە لە ماڵەوە ڕێژەی توندوتیژی خێزانی لە جیهان زیادی کردووە. تێدرۆس ئەدهانۆم سەرۆکی ڕێکخراوی تەندروستی جیهانی ڕایگەیاند بەهۆی مانەوە لە ماڵەوە یانی ئەو ماوەی ئەندامانی ماڵەوە لەگەڵ خێزانەکانیان پێکەوە بەسەر دەبەن، ڕۆژانە ڕاپۆرتمان پێدەگات بەریەککەوتن و توندوتیژی لەناو خێزانەکان زیادی کردووە. ئەدهانۆم دەڵێ ڕاستە دۆخەکە سەختە، بەڵام هیچ شتێک پاساو نییە بۆ ئەنجامدانی توندوتیژی بەرامبەر ژن و منداڵ و بە هەموو شێوەیەک دژی دەوەستینەوە. سەرۆکی ڕێکخراوی تەندروستی جیهان داوای دان بەخۆداگرتن و ئارامی لە خەڵکی دەکات و دەڵێ مانەوە لە ماڵەوە تاکە ڕێگایە بۆ ڕێگریگرتن لە بڵاوبوونەوەی ڤایرەسەکە. بێگومان کێشە خێزانیەکان کێشە کۆمەڵاتیەکان لەگەڵ لەوانەیە هەندێک پیانە بێم کێشێ زیادی کردو بە هەمان شێوەش لەوانەیە لە ناو خێزانەکانە تەبایی و یەکتربینین و خۆشویستی زیادی کردبێ لەوانەیە بەشێکیان هەندێک بڵێن خەتای پیاوەکانە لەوانەیە بەشێکیان بڵێن خەتای ئافرەتەکانە ئەمە بابەتێکی کۆمەڵایەتیە و پێویستە پێویستی بە لێکدانەوە و توێژینەوەی زیاتر دەبێت با ئێمە باسی لە بەشێکی گرنگی خێزانەکان بکەین کە ئەویش منداڵەکانمانن لێرەوە لەوێ قسەی زۆر هەیە لەسەر منداڵەکان من زۆر قسەی لەسەر ناکەم لەبەرەوەی میوانێکی ئازیزمان هەیە کە ئەویش دکتۆرە دیلان ڕەمزیە پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی منداڵانە لە ناو ستۆدیۆ لەگەڵمانە دکتۆرە بەخێربێی سەر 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 زۆر سپاس سپاس دەستخۆشیشتان لێ دەکەم لەو بەرنامەی زۆر سپاس سوودی لێ دەبینن بینەران هەر سەرکەوتوش دەبن. دەست خۆش بێ بە هاوکاری ئێوە بە هاوکاری هەموو لایەک دکتۆرە قسەیەک باوە لەوەتی ئەم کۆڤید نۆزدەیە سەری هەڵداوە دەڵێن منداڵ توش نابێ یعنی ئەوە وای کردووە بەشێک لە دایکان و باوکان بەداخەوە کە خۆیان لە ماڵەوەن فعلەن پابند بوون بەس جاروبار کە ئەیبینین کە ئێمە لە دەرەوەین هاتوچۆ ئەەکەین منداڵەکان لە کۆڵان و گەڕەکەکان ئەبینین ئەمە لە ڕووی تەندروستیەوە چ بنەمایەکی هەیە؟ سەرەتا دەبێ بزانین کە ڕێژەی توشبوون لە مناڵ یەکسانە بە گەورە واتا منداڵ توش دەبێتن ئەوە هیچ مەجاوە با بڵێن ڕاستەقینەیە کە منداڵ با بڵێن سە کە گەورە معرەزن لە بۆ توش بوون منداڵیش معرەزە لە بۆ توش بوون بە هەمان ڕێژەی گەورەکان دەمێنێتن ڕێژەی با بڵێین دەرکەوتنی ئەو نیشانەی نەخۆشیەکەی لە منداڵان فەرقی هەیە لەگەڵ گەوران واتە منداڵ بە سوکی تووشی دەبن نیشانەکانی زۆر سوکن تەنانەت هەندێک جار دیار نابی بەسەریان بەڵام هەڵگرن و با بڵێن پۆزیتیڤ دەردێن بۆ ڤایرۆسەکە و ئەگەری بڵاوکردنەوەی ڤایرۆسەکەیان هەیە کە بڵێن بەڵێ طبعا هەر با بڵێن بە هەمان شێوەی کە گەورە دەیگوازێتەوە منداڵیش دەیگوازێتەوە بەڵام منداڵ لەبەرەوەی بچووکە هەستی پێناکەن احتیمالە با بڵین گەورەکان کە یەکتر ئەبینن هەندێک حەزەر وەردەگرن یان لە مارکت توشتیوە حیساب ناکەن کە منداڵەکەش ئەگەی هەیە هەم توش بی و هەمیش بڵاوی بکاتەوە بە هەمان ڕێژە واتا منداڵ دەبێ زۆر زۆر ڕێنمایی پێ بدرێتن کە پژمین و ئەمانە زۆر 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 خەتەر بکرێت مەسەلەن لە تەمەنی چەندەوە توانی مناڵێک فێر بکەی بڵێ ئەگەر پژمیت ئەنیشکت بەکاربێنە یان کلینیکسێک بەکاربێنە یان دەستەکانت بە ڕێک پێکی بشۆ ئەمە لە چەندەوە دەکرێت لە تەمەنی بەڕاستی لە تەمەنی دو ساڵ دەبی فێر بکرێت دەست شوشتن دەبی فێر بکرێتن بزانی گرنگی دەست شوشتن و وردە وردە ددان شوشتن بەڵام گرنگی بۆ بڵاوکردنەوەی نەخۆشی کە فام دەکا بە جوانی با بڵین کە بپژمی چۆن بپشمی شێوازەکەی فەرقی هەیە با بڵین لەگەڵ ئەوەی کە دەبی دەستی دانێ نەخێر دەبێ دەست لای سەرەوەی دانێتن بە عمری چوار ساڵی تێدەگا منداڵ دەتوانی ئەم ڕێنمایانە هەموو تطبیق بکاتن منداڵ هەیە لە ناو کۆمەڵگای ئێمەیە یعنی ئێمە هەندێک بەداخەوە لە ناو کۆمەڵگای ئێمە هەندێک ئیش و کار یان هەندێک تعلیمات دەدەینە منداڵ دەڵێن لێی گەڕێ گەورە بووە. بەعزێ تەعلیماتیشی نادەینیە کە ئەمانەوە بکەین ئەڵێن ناوەڵا لێ گەڕێ مناڵە ینی حەزم لێ ئەومان بۆ ڕوونکەیتەوە ینی ئەو ئەو کەی دەتوانێت پێی بڵێ کاکە تۆ کە پژمیت ئەنیشکت بەکاربێنە ینی نەڵێ ئەوە منداڵە لە تەمەنی چوار ساڵی لە چوار ساڵی دەبێ لە چوار ساڵی دەتوانێت فێری ئەوکەی بڵێ کە پژمیت بەڵێ کە باوێشکەی دەست بگرێت لە تەمەنی چوار ساڵی دەبێ فێر بکرێتن ئەم ڕێنمایانە زۆر زەرورن نەک لەبەر ئەوەی ئێستا کە ئەم ڤایرۆسە بڵاو بووتەوە لە جیهان بەڵام دەبێ فێر بکرێ بۆ داهاتوو کە پاکوخاوێنی لە یەکەم با بڵێن لە یەکەم پایە دەست پێ دەکرێت کە منداڵ لە چوار ساڵی کە حاضر دەکرێت بۆ با بڵێن باخچەی منداڵان دوایی پاشی دەچێت بۆ قوتابخانە لە قوتابخانەش طبعا دەبێتە هۆی تێکەڵبوونی منداڵان کە ئەگەر ئەو ڕێنمایانان هەبی دەست شوشتن و پاکوخاوێنی ڕاگرتن و چۆن بەکارهێنانی با بڵێن دەستەسڕ و ئەم شتانە زۆر زۆر زەرورە کە منداڵەکە خۆی بپارێزی و وا بکاتن هەر نەخۆشیەک نەک تەنها کۆڤید 19 بڵاو ببێتەوە. زۆر باشە بەشکم ئێمە ڕاگرتنی قوتابخانەکان بەهۆی کۆڤید 19 بتوانین بیکەینە قوتابخانەیەکی تر بۆ مناڵەکانمان بۆ کەسەکانی تریش بۆ تەواوی کۆمەڵگا کە لە ڕووی پاک و خاوێنی و نەزرەمان بگۆڕێ دەمێ پرسیار لەسەرەوە کەم ئەو قسەیە لە چیەوە هاتووە کە ینی کەوەکو ئاماژەت پێکرد کەوتی منداڵ توش دەبێ حاڵی حاڵی ئێمە لە هەرێمی کوردستانیش منداڵمان هەبوو و توش بووە و چاک بۆتەوە جیاوازیەکە چییە ینی لەبەر چی وای لێ دێ هەندێک جار نیشانەکان لە منداڵ دەرنەکەون و ببێتە سەرچاوەیەک لەوانەیە باپیری توشکە لەوانەیە نەنجی توشکە لەوانەیە کەسێک توشکە کە لەو بارانە بێ کە ژیانی لە دەست بدا جیاوازیەکە چییە؟ جیاوازیەکەی چیە منداڵ وەک وتم زۆر بە سوکی تووشی دەبیتن تووشی دەبیتن بەڵام چەند هۆکارێک هەیە طبعا نەکرانە کا بڵێن لەبەرەوەی کەمی کاتەکەی لە مانگی با بڵێن دوانزەی 2019 تاکو ئێستا زۆر کەمە بۆ ئەوەی کە ئەم توێژینەوانە هەمووی پەسەند بکرێن و هەمووی با تۆمار بکرێتن internationally بەس ئەم چەند خاڵێک هەیە کە با بڵێن لێکۆڵینەوە کراوە لە سەتای هەڵدانی نەخۆشیەکە تاکۆ ئێستا لە با بڵێن لە سین لەگەڵ لە وڵاتی نەتەوەی با بڵێن وڵاتی بەریتانیا و ئەمریکا وڵاتێک گرتووەکان ئەمانە چەند لێکۆڵینەوە ئیتالیا لەبەر ئەوەی زۆر زۆر شڵەژاینە لەبەر ئەو نەخۆشیە کە زۆر زۆر بڵاو بوویتەوە بە بە سەختیش بڵاو بوویتەوە و کە ناتوانن مەجای ئەوەیان نییە کە داتا تۆمارکەن و لێکۆڵینەوە بکەن لە هەمان کاتدا با بڵین زۆر زۆر ڕێژەی توشببووەکانیان بە سەختینە بەڵام لە بریتانیا خۆشببختانە مەجالیان چەند دکتۆرێکی با بڵێن پسپۆر لێکۆڵینەوەیان کردووە لەگەڵ لە سینیش کراوە لە وڵات نەتەوەیە گرتوەکان ئەوانە کە دەڵێن چەند خاڵک هەیە یەکەمیان لە هەمووی گرنگتر کە دەبێ بزانین شانانەی کۆڤید 19 وەکو ڤایرۆسەکە کە پێویستی بە چەند شانەیەک هەیە با بڵێن بۆ زیادەکردن و تەشەنەکردنی لە لە لەشی مرۆڤ ناتوانێت بە تەنها تەشەنە بکاتن پێویستی بە ئەم شانانە هەیە بۆ ئەوەی زیاد بکاتن و با بڵێن بڵاو ببتەوە یەک لەو شانە یەک لەو شانانە کە زۆر زۆر گرینگن ئەوەیە کە receptor ێکی هەیە پێی دەڵێن angiotensin converting enzyme 2 واتە ACE2 زۆر گرنگە بۆ ئەم ڤایرۆسە تاکو زیاد بکات لە ناو لەش و دەست پێ بکاتن بڵاو ببتەوە. خۆشببختانە ئەم ACE2 لە بۆری هەناسەی سەرەوە هەیە بەڵام لە بۆڕی هەناسەی خوارووی منداڵان زۆر زۆر ڕێژەیەکی کەمە نییە لەوێ ینی بووەتە هۆکارێک بۆ ئەوی کە بەڵێ ئەوە یەکەم هۆکارە یەکەم هۆکارەکە نەتوانێ تەشەنە بکاتن لە بۆڕی هەناسەی خواروو کە دەگرێت بۆڕی هەناسەی گەورە بۆڕی هەناسەی با بڵێن برۆنکایەکان کە بۆڕی هەناسەی خواروو لەگەڵ سیەکان بەڵێ ئەمجا ئەم نیشانانەیان نابیتن منداڵ ئەوە لە لێکدانەوەکان کە نیشانەکانی سەرەوەیان بە دەردەکەوی بۆڕی هەناسەی سەرەوە واتە پێکهاتووە لە دەم و لوت و قوڕگ ئەویش بە شێوەیەکی دەردەکەوێ وەکو ژانی قوڕگ یەکەم جار دوایی بە شێوەیەکی وەکو هەڵامەت و هاتنە خوارەوەی لوت و دەبێتە کۆخکێکی وشک کە ئەمە هەمووی نیشانەکانی هەوکردنی بۆڕی هەناسەوەی هەناسەی سەرەوەیە. لە چاکبوونەوەش خێراترن؟ لە چاکبوونەوەش خێراتن ئێستا باسی ئەمەش دەکەین لە چاکبوونەوەش خێراترن لەبەر بەرگری هۆی بەرگری منداڵان کە دەگەڕێتەوە دەڵێن منداڵ لە تەمەنی بچووکی لەگەڵ تەمەنی با بڵێن داینگە و تەمەنی مەکتەب و کە تێکەڵ دەبیتن بەرکەوتنی زۆر زۆرە لەگەڵ ڕێژەیەکی زۆر لەم ڤایرۆسانەی کە دەکەنە هەوکردنی بۆڕی هەناسەی سەرەوە واتە منداڵ بەرگری با بڵین لە جۆرێکی زۆر هەیە دژ بە ینی با بڵین ئەو ڤایرۆسانەی کە دەکەنە هەوکردنی. بۆڕی هەناسەی سەرەوە. هەروەها شتێکی تریش هەیە کە دەڵێتن سیستمی بەرگری منداڵان کە با بڵێین بە تەواوی گەشەی نەکردووە ببێتە وەکو ئاستی گەورەکان چ دەکات وا دەکاتن با بڵێین cytokine storm cytokine storm کە ئەویش لە با بڵێین بەرگری جەستەیە بەرامبەر بەم ڤایرۆسە لەم کە دەکاتە هۆی با بڵێین پەککەوتنی ئەندامەکان ئەندامە گرنگەکانی لەش کە دەکاتە هۆی با بڵێین مردنی گەورەکان کە توش دەبن ئەویش ڕاگرتنی دڵە ڕاگرتنی سیەکانە ڕاگرتنی گورچیلەکانە لە منداڵان با بڵێن cytokine storm نابێت لەبەر ئەوەی بەرگری جەستەی تاکو ئێستا دروست نەبووە کە بتانی ئەم بەرگریە دروست بکات زۆر باشە پرسیار لەسەر ئەوەی کە ئایا ئەگەر خوانەخواستە دایکێک توش بوو بێ لە ڕێگەی شیری خۆیەوە بۆ منداڵەکەی بە تایبەتی ئەوانی کە دایکی شیردەرن یان بڵین کە شیر دەدەنە ینی لەو وەختیان ئایا دەگوازرێتەوە لە بۆ مناڵەکەیان؟ بە سەتا سەد ناتوانین بڵێین دەگوازرێتەوە لە ڕێگەی شیرەکەوە لە ڕێگەی شیرەوە هەتا ئیستا هیچ داتایەک نییە کە بڵێ لە ڕێگەی شیرەوە دەگوازرێتەوە بەس لە باوەشی اینجا هەندێک ڕێنمایی هەیە کە ئەمە یەکەم جار دەڵێن وەک پزیشکی منداڵان کە زۆر گفتوگۆیەک هەبوو لە بینی هاوپیشەکانی خۆمان کە وەک پزیشکی منداڵان لەسەر ئاستی هەرێم لەسەر ئاستی کورد هەولێریش کە ئەو چەند ڕۆژە حاڵەتمان نەبووە بڵین بەس ئەمە احتیاطەن کە با بڵین لە ڕێی با بڵین ئەم تۆری کۆمەڵایەتەکان کە بینی خۆمان دکتۆرەکانی پزیشکی منداڵان ئەم سوالە زۆر زۆر باوە و لەگەڵ لێکۆڵینەوەکانی جیهانیش کە دەڵێتن هەتا ئیستا هیچ تۆمار نەکراوە توشببوونی منداڵان بەهۆی شیری دایک ئینجا چ دەڵێین ئەمە شیری دایک دەبێ بەردەوام بیتن لەبەر ئەوەی ئەوەندە سوودی هەیە شیری دایک با بڵێن بەرگری جستەی منداڵیش بە قوت دەکا لە ڕێی ئەو پێکهاتەکانی بەرگری وەک immunoglobulin پێی دەڵێن IgA و IgG کە زۆر زۆر با بڵێن گرنگن بۆ بەرگری منداڵ بەرامبەر هەموو نەجۆرە نەخۆشیەک اینجا شیری منداڵ تاکو ئێستا کۆرۆنای نوێش ناتوانێ وا لە ئێوە بکا بڵێ شیری دایک نابێ نەخێر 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 کۆرۆناش بۆ کە بڵین ئەمە شیر نەدەین ینی ئەو دایکانی کە مناڵەکانیان بچووکە دوو جار ئەرکیشیان لەسرە بێزگە لەوەی ئاگیان لە خێزانەکە بڵێ ئەبێ ئاگیان لە خۆشیان بێت توش نەبن لەبەر خاتری منداڵەکانیان شیر دەبێ بدرێتن ڕانەگیری بە هیچ شێوێک ئەگەر داکەکەش توش بوو بێتن و داکەکەش با بڵین نەخۆش بێ لە خەستەخانەش بی دەبی شیرەکە بداتن ئەمجا یانیش ئەوەتا لە باوەشی خۆی بە چەند ڕێنمایەک هەیە کە زۆر دەست و دەست پاکخاوێنی دەستی بپارێزێتن واتە بە شێوەیەکی زۆر زۆر تەندروست دەستی بشوە و ئەم شوێنەر ئەوە پرسیارکەم دەست شوشتنی دایک کە تەعامول لەگەڵ مناڵەکە هەر با باس لە شیرەکەش نەکەین مەسەلەن دایکێک هیچیان توش نەبوون لە ماڵی خۆی خۆی کوارانتین کردووە دەستی دەشوە بەس پرسیار ئەوەیە ئایا هەندێک جار ئەو دایک ئەگەر ئیسپرتۆ و مادە کحولیەکان بەکاربێنێ هیچ زیانێکی لاوەکی هەیە بۆ مناڵەکان ئەگەر دەستی ئەو مناڵە تەمەنی سێ مانگە چوار مانگە ساڵێکە هیچ کێشەیە بۆ ئەوان دروستەکە یان با بڵین منداڵانی تۆزێک لە ئەتوانن ئەو ئیسپرتۆ شتە بەکاربێنن بۆ دەستیان ئەم ئیسپرتۆ دەبێ لە منداڵان با بڵین بە ینی هەندێک ڕچاوکردنی هەندێک ئەوەیان تەرکیزەکەی زۆر زۆر نەبیتن کە بەڵێ کە بکاتە با بڵێن حساسیە لە بۆ منداڵەکەی یاخود کە ینی وا بەکاری بینیتن وشک نەبتەوە بەر ئەگەری هەبی بەر ئاگر و شتی وا بکەوی کە تەمان زیانێکی زۆر زۆری لێ دەکەویتەوە اینجا دەبێت فێریکەی کە با بڵێن بە کەمی بەکاری بینیتن بەکاری بینی بەڵام دەست شوشتن لە هەموو شتێک کە تا ئێستا با بڵێن کە چەس بووە کە شوشتنی دەست بۆ ماوەی 20 چرکە کە لەگەڵ سابوون بە شێوەیەکی تەندروست و بە شێوەیەکی ڕێکوپێک ڕێگری دەکا لە بڵاوبوونەوە لە هەموو با بڵێن شتێکی تر زیاتر اینجا دایکەکە دەبی پێش شیردان دەستی بە خاوێنی زۆر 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 بشوە و ئەو جیانەی کە بەرکەوتنی هەیە لەگەڵ منداڵەکە لە کاتی شیردان دەبێ ئاگای لێبی کە یان ئەوەتا چەرچەفێک بەکار بینیتن پاک و خاوێن بیتن یانیش بیشواتن پێش شیردان یانیش ئەوانەی کە لە ئیتالیا هەبووە نەخۆشی وا هەبووە لە ئیتالیا با بڵین دایکەکە زۆر زۆر بە سەختی نەخۆش کەوتووە اینجا ئەم ڕێنمایی هەیە دەڵێ شیرەکە بە شێوەیەکی تەندروست و پاک و خاوێن بە هەندێک ئامێر هەیە کە شیرەکە لە سینگی دایکی دەری دەینیتن دەتوانێت بە بتڵ بۆ منداڵەکەی بدرێتن ئەوش ڕێگایەکی ئەڵتەرناتیڤە دو پرسیارم ئەوەیە بەشێک لە دایکان و باوکان پرسیاری ئەویان کردووە کە. بۆ نمونە منداڵەکەمان مانجێکە لە دایک بووە چل ڕۆژە لە دایک بۆ هاتوینەتە ئەم زڕوفەوە زۆربەی بنکە تەندروستیەکان داخراون هەرچەندە خۆشببختانە وەزاری تەندروستی لە سەرجەم شارەکان شوێنی پێکوتەکانی ئیعلان لە سپینەوە دەست پێ دەکا بەس تا ئێستا ئەوان دەپرسن هیچ کێشە نەبووە لەو تاخیربوونی ئەو کوتانانی کە مەفروز بووە بۆ نمونە هەفتەی یەکەم بیسیجیەکە وەرگن پاشان ئەوانی تر وەرگن چکە ئەو ماوەیە وەکو خۆت ئاگاداری دوو هەفتەیەک دەبێ ئەو شتانە ڕاوەستا بەڵێ زۆر پرسیارمان لێکراوە طبعا با بڵێن شێوەیەکی مەترسیەکی وای نییە بە شەرتێک ماڵەکە تەندروست بن من زۆر پرسیارم لێکراوە خصوصا ئەو هەوکردنی جەرگی ڤایرۆسی کە پێی دەڵێن hepatitis B virus ڤاکسینەکە با بڵێن زۆر زۆر زەرورە بەس ئەو دایکانەی تا ئێستا شتی وا نەبووە کە دایکەکە نەخۆش بێ بە زەرور بە منداڵەکە پێویستی بیتن کە وەریگری بە شێوەیەکی با بڵێن emergency شتێکی وان ڕووناداتن بەم چەند ئەو gap ەی کە هەیە منداڵەکان دەتوانن لەو بنکانێک کە دیارتا ئەم بارودۆخە تێپەڕێ ئاساییە ینی ئەگەر تاخیریش بکرێ بەڵێ من بزانم ئەو خشتەی کە بڵاو کراوەتەوە وابزانم زیاتر منداڵی تازە لەدایک دژە سیلەکەی منداڵی تازە لەدایک بووە بەڵێ ئەوەیە کە لە هەمووی گرنگترە وەرگیرێتن لەبەر ئەوەی شێوەی ئیش شێوازی ئیشکردنی لەگەڵ تەمەن با بڵێن دەگۆڕێتن ئەمەیان زۆر زۆر زەڕوڕە ئەوەکانی کۆتاییتمان پێ بڵێ بۆ دایکان بۆ منداڵان بۆ خێزانەکان بۆ هاوپیشەکان هەرچیەک بێت خاوێنی پاک و خاوێنی ڕاگرتن ئەوە لە هەمووی گرنگترە دووەمیان خواردنی تەندروست بۆ منداڵەکان خەوی تەندروست واتە شەو زوو بنون بەیانی زوو هەستن بەڵێ ئەم با بڵێن یاری ئەلکترۆنیانە و ئەم جیهازە ئایپاد و ئەو شتانە کەم بکرێتەوە لەبەرئەوەی هەمووی کە چەسپ کە تۆمار کراوە کە شتێکی زەحمەتیشە ینی زەحمەتە ڕاستە بەس بین بەڵام ئەبێت time یان بۆ دابنرێ time limit ینی لەم ئەم کاژمێرە بۆ ئەم کاژمێرە ڕەت نەدا لە بەرچی لەبەرەوەی بەرگری جەستە کەم دەکاتەوە خەو درەنگ خەوتن بەرگری جەستە کەم دەکاتەوە خواردنی junk food با بڵێن ئەم چیپس و ئەم شتانە هەمووی بەرگری جەستە کەم دەکاتەوە دەبێ بڵێن خواردنی با بڵێن fresh خواردنی تەڕە و میوە و خواردنی ماڵیشە ئێستا با بڵێن کە گرنگن بۆ با بڵێن بەهێزکردنی بەرگری منداڵە جەستەی منداڵەکان بەرامبەر بە هەر نەخۆشیەک بێ نەک تەنها ئەم ڤایرۆسە. زۆر سپاس دکتۆرە دیلان ڕەمزی بۆ زانیاریەکانت وەکو پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی مناڵان زۆر سپاس ئەزیەتمان سەلامەت بی ئینشاڵڵا هەر سەرکەوتوو دەبن دەست خۆش دەست خۆش. لەگەڵ بڵاوبوونەوەی ڤایرەسی کۆرۆنا نەخۆشخانەکان نەخۆشەکانی دیکەیان لەبیر نەکردووە کە ڕۆژانە هاوڵاتیان بۆ وەرگرتنی چارەسەر سەردانی ئەو نەخۆشخانانە دەکەن ینی بۆ نەخۆشی دی لە نەخۆشخانەکانیش ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ دەکرێن و هەر هاوڵاتیەک کە سەردانی ئەو نەخۆشخانانە دەکا پشکنینێکیان بۆ دەکرێت. ئێمە وەکو پزیشکان و هەروەها کارمەندە بەڕێزەکانیش بە لە ئامادەباشیداین و بە شێوەیەکی زۆر دڵسۆزانە و لە ئەرکی خۆمان بەردەوامین و و بەردەوامی لە خزمەتکردنی نەخۆش و لێرەوە داوا لە هەموو نەخۆشەکان دەکەم کە پابەندبن بە ڕێنمایە تەندروستیەکان. نەخۆشم کێشەی سینگم هەیە هاتوومەتە ئێرە پشکنین بۆ بکەن باشە عەیبی نییە زۆر باشە دکتۆرەکان باشن هەموو ئێرە هەموویان تاقیم کرد تازە من چوونە دەرەوە هەمووان تاقیم کرد و دووبارە وتی وەرنە ژوورە هیچ عەیبی نییە زۆر باشە. جیاوازی ئێستا لەگەڵ پێش کۆرۆنا ئەوەیە بەخۆت دەزانی ئێستا هەموو کلینیکەکان قەپاتە و خەستخانە ئیستشاری حکومیەکانیش هەمووی قەپاتە فمەجبورە خەڵکە هەمووی ڕوودەکاتە تەواری تەواری و بەشی ئیستشاریشمان کردووە لە تەواری یعنی ئەوانەی cold case یعنی مەسەلەن ئەوانەی نەخۆشی ساردە تەواری نییە دێنە ئێرە ف زیاتر بووە نەخۆشەکان زۆر زۆر زیاتر بووە و بە نسبەت ئەوانەی کە نەخۆشی کە مەسەلەن ینی ئامۆژگاریەکەم ئەوەی بەڕاستی ئەوانەی کە نەخۆشی زۆر زەڕوریان نییە پێویست ناکە بێنە ناو قەرەباڵغیان خۆ دەزانین قەرەباڵغی قەرەباڵغی باش نییە. پزیشکەکان وەڵا لە خواوە زیای بێ وەڵا خوا هەڵناگری نەبێ سێژێ بەرامبەر وەڵا ئەوە نە خزمەتەکەن ئەوە نە خزمەت باشەکەن تا خوا بێژی بەس یانم و پاک و خاوێنی و ڕێک و پێکی خزمەتەکەن. لە مانگی سێ، خۆمان دەزانین لە یانزەی سێوە بۆ پشوو تاوەکو ئێستا 23 هەزار هاوڵاتی سەردانی نەخۆشخانەکەمانیان کردیە، لەو 23 هەزارە 19 هەزار و کەسێکی سەردانی نۆرگە دەرەکیەکانی کردیە، ئەوەی تریان هاتووەتە بەشی فریاکەوتنەکەوە. لە نێوانیاندا 113 نەشتەرگەری مامناوەند و گەورە کراوە، بێجگە لە نەشتەرگەری بچووک و هەروەها 776 سیتی سکان کراوە. سۆنەر 3500 سۆنەر بۆ هاوڵاتیان کراوە، تیشکی X-ray، تیشکی ئاسایی 4300 تیشکمان ئەنجام داوە. ئەمە پێمان دەڵێن کەوا جگە لەوەی کە پشوو ڕاگەیەندراوە و پێی دەڵێن منع تجول کە هاوڵاتیان پێویستە لە ماڵی خۆیاندا بن، بەڵام هاوڵاتیان هێشتا پێویستیان بە نەخۆشخانەکان هەیە. بێگومان خزمەتکردنی تەندروستی نە کات دەزانێ نە سات دەزانێ نە سنوور دەزانێ نە پێت دەڵێ ئەمە ئەمڕۆ عوتڵەیە یان جەژنە یان خوانەخواستە قەدەغەی هاتوچۆیە لەبەر ئەوەی تەندروستی مرۆڤەکان بە لە لای حکوومەتەکان لە لای کارمەندی تەندروستی لە لای پزیشک چ پزیشکی ددان بێ دەرمانساز بێ پزیشکی گشتی بێ هەر یەکێک ئەولەویەتی هەیە واتە هیچ شتێک ناتوانێت ڕێگر بێ لەبەر ئەوەی کە خزمەت گوزارە تەندروستیەکان پێشکەشی کەس نەخۆشەکان بکرێت لە هەمان کاتیشە ئەو کەسانەی کە لە هەر وڵاتێک دەژین کە مادام ئەو پیشەیان هەڵبژارد هیچ سنوورێک نازانێ هیچ نەتەوە و جیاکاریەک ناناسێ بۆ ئەم شەو ئێمە خوشک و برایەک وەردەگرین کە لە هۆڵندا دەژین ئیشیان ئیشی پزیشکییە. ئەمان لەوێ خزمەتی هاوڵاتیانی هۆڵەندی دەکەن. بارودۆخی ئێستا لەوێ کۆرۆنایە و بڵاو بۆتەوە. بزانین سورێن دەرویش و دیە دەروێش کە کاک سورێن پزیشکی دەرمانسازە و دیەخانی خوشکیشی یاریدەدەری پزیشکە کە ڕاستەوخۆ لە یوترێختەوە لە هۆڵنداوە لەگەڵمانان ئەم کاتەتان باش. سڵاو سوپاس کاکە هەست ئێوارەت باش دەستخۆشی لەم بەرنامە جوانەتەکەم هیوای تەندروستیەکی باش بۆ هەموو هاوڵاتیان. زۆر سپاس کاک سوورێن لە تۆ دەست پێکەم ببوورە دیاخان عفو ببوورە لە کاک سوورێن دەست پێەکەم بارودۆخەکە لە هۆڵندا لە وەکو تۆ کە ئێستا لە ناو نەخۆشخانەکان و لە دەرمانخانەکان و هۆڵنداش خۆی وڵاتێکی پیشەسازیە و لە بواری پێداویستی پزیشکی و دەرمان و ئەوانە چی دەگوزەرێ؟ بەڵێ من و دیە بە کورتی باسی چەند تەوەرێکەکەین لەو بوارانەی ئەزمونمان تیا هەیە زۆر باش حەزەکەم دەست پێ بکەم بە گشتی قەیرانی کۆرۆنا لە هۆڵندا خۆ ئامادەکردن لە نەخۆشخانەکان دوایی یەمە سەر سەیدەلەکان و مەتخەرەکان باش لە ئاخریشا حەزەکەم باسی ورەی هاوڵاتی هۆڵندا بکەم زۆر باش overview ەکی جوانە داینێ. خانە و سەیدەلەکانە حەزەکەین بۆتان باسکەین چیە گوزەرێ یەکەم حاڵەتی کۆرۆنا لە هۆڵندا 27 شوبات بوو ژمارەکان دیارن لە هەموو ئەوروپا و جیهان بۆ هۆڵندا تا ئێستا زیاتر لە 15هزار کەس بە حاڵەتی کۆرۆنا positive تێست کراوە نزیکەی 1500 کەسیش گیانیان لەدەستداوە بەداخەوە ئەمانە ئەبێ بڵێم زۆربەی بەتەمەن بوون و نەخۆشیەکی تریشیان هەبوو لەگەڵ یا وەکو نەخۆشی شێرپەنجە لەگەڵ نەخۆشیەکانی دڵ و سی وەکو خۆتان ئەزانن ڕێژەی حاڵەتەکان بەراورد ناکرێت لەگەڵ مردۆکانە چونکە هەموو کەسێک تێست ناکرێ بار حاڵ ڕێژەی حاڵەتەکان و لەگەڵ مردۆکان لە هۆڵندا تا ڕادەیەک زۆرن چونکە هۆڵندا بە مەساحە وڵاتێکی بچووکە ژمارەی دانیشتوانی زۆر زیاترە بۆیە بەرکەوتە زۆرە ڕێژەی دانیشتوانی وابزانام حەڤە ملیۆن و نیوە ئێستا هەروە بێت و میلەتی هۆڵندا زۆر گەشت دەکەن بۆ وڵاتانی تر هەتاکو ئێستا دەیان هزار هاوڵاتی لە گەشتەکەیان و نەیانتوانیوە بگەڕێنەوە هەروە بێت و تقریبا لە 25 تا سی کۆمەلگای هۆڵندا تەمەنی 6 ساڵە و بەرەو زیاترە بۆیە حکوومەتی هۆڵندا بڕیاریدا intelligent lockdown بکە ئەمە معنای چییە؟ جگە لە سۆپەرمارکێتەکان زۆربەی دوکان و بازار و کافێ و ڕێستۆرانەکان داخراون دەرەوە چوون هەیە بەس بە کۆنتترۆڵە ئەمە چۆن یعنی ئەتوان بڵم خەڵکەکەش خۆی پابندە بەڕاستی زیاتر لە سێ کەس بۆی نییە بێکۆ بڕۆنە دەرەوە ئەو سێ کەشە کە ڕۆنە دەرەوە ئەبێ مەبەستت لە سێ کەس بە پیادە یان بە پایسکیل یان بە سیارە بە هەر چۆنێک بێت هەر چۆن. بەڵێ ئەبێ مەسافەی مەتر و نیوێکیان هەبێت ئەگینا سزای 400 ئیرۆ دەکرێن. بەڵێ کاک سوورێن ئەگەر لەوە پێ بڵێم تۆ وتت تێست ناکرێ یعنی چی لە هۆڵندا زۆر کەس تێستی بۆ ناکرێ؟ چونکە ئەوەی ڕاستیک بێ ئەو تێستانەی ینی سیقیان زۆرە هەتا ئێستا زۆر نین ئەوانەی حاڵەتی ینی زۆر زۆر نەخۆشن ئەوانە تێست دەکرێن ئەگەر دەرکەوت کە کۆرۆنان اینجا ئەکەونە حاڵەتەکانەوە یعنی بۆ نمونە ئەگەر کەسێک بزانن ئەوە هەموو نیشانەکانی کۆرۆنای هەیە ئەی نێرنەوە بۆ ماڵەوە یعنی تێستی بۆ ناکەن ئەگەر نیشانەکانی کۆرۆنای هەبێت ئەڵێ لە ماڵەوە کارنتین بە و 14 ڕۆژ لە ماڵەوە بە تا باشە بیت باشە دێمەوە لات کاک سوورێن دەمەوێت لە دیەخان بپرسم تۆ وەکو یاریدەدەری پزیشک وابزانم بڵین ڕێزلێنانیشیان بۆ کردبووی کارەکانی تۆ لە ناو نەخۆشخانەکانی هۆڵندا چۆنە؟ وەڵای کارەکان لە نەخۆشخانەکە ئەنواع شتە کەوتۆتەوەی کە لە چ بەشێک ئیشەکەی ئێستا ئەگەر باسی خۆم کەم لە ئەنواع بەش لە خەستەخانە ئیشەکەم ئەگەر لە خەفەر ئیشکەی ئێستا کراوە بە دوو بەش لەبەر حاڵەتەکانی کۆرۆنا ئێستا دوو ڕێگایان دروست کردووە بۆ خەفەر بۆ نمونە ڕێگایەک هەیە پێڵن خەفەری پاک لەوێ نەخۆشی ئاسایی یەت ئەوی تریش پێڵن خەفەری پیس لەوێش حاڵەتەکانی کۆرۆنایەن تۆ لە کامیان ئیشەکەی وەڵی فەرقی هەیە ئەگەر بە ڕۆژە وەڵایی بە ڕۆژە جاری وایە ئەگەر لە ئەگەر لە خەفەرە پیس ئیشکەی لای حاڵەتەکانی کۆرۆنا ئیتر جلی isolation لەبەرەکەی ئیتر کە ئەو لەبەر کرد ئیتر بۆ نییە بێتە دەرەوە لەوێ بەڕاستی بیڵێم چکە ئیتر ئەتوانیت خەڵکەکانی تر توشکەی ئیتر بە ڕۆژە بەڕاستی. ئەو ڕێزلێنانە لە دوای چی هات دیەخەن؟ وەڵایی ئەوە بەڕاستی بیڵێم ئەوە یەک ئێوارە بوو بۆ چەپڵە ڕێزانێک بوو بۆ تەواوی کارمەندی تەندروستی وەکو سوپاس و دەستخۆشیەک بوو بۆ هەمویان. زۆر باشە دەستان خۆش بێ و سەرکەوتوو بن کاک سوورێن بێمەوە لای تۆ وەکو خۆشت باست کرد ئایندەی ئەم نەخۆشیە لە ناو هۆڵندایە ئەوان چۆن بیری لەکەنەوە بەتەمان بە چ شێوەیەک ڕێگری لێ بکەن ئایا پێویست پێداویستیە پزیشکیەکان لە وڵاتەیە لە ئاستی پێویستایە؟ ئەوەی ڕاستی بێ حکوومەتی هۆڵندا ئێستا هەوڵەیە group immunity پیا بکە گەنجەکان ئەوانەی سەحەتیان باشە ئەتوانن توش بن و چاک بنەوە بۆ immuun بن ینی مەناعی باش پیاکەن لە هەمان کاتیشدا پیر و نەخۆشەکان ئەپارێزین لە توش بوون. لەم قەیرانەدا بەڕاستی لە هۆڵندا بەگشتیە توام لە ئەوروپا بڵێم بۆمان دەرکەوت خزمەتگوزاری نەکراوە وەکو پێویست لەلایەن وەزارەتی تەندروستیەوە ئەم شۆکە کەم و کوڕی زۆر دەرخست لە نەخۆشخانەکان و هەموو لایەنەکانی کە پەیوەندە بە تەندروستیەوە ئەتوانین شتی لێوە فێربین بەڕاستی بۆ نمونە گەورەترین کێشەی هۆڵندا ئەوە بوو کە زۆر قەڵەوێرەی نەبوو یعنی لە بەشی ئایسیە ئەگەر بەراوردی کەی لەگەڵ وڵاتانی تر بۆ نمونە ئەڵمانیا 28 هزار سیستەمی ئایسی هەیە بەس لە هۆڵندا بۆ 100 هزار کەس 6.4 سیستەم هەیە ئەکاتە 1100 سیستەمی ئایسی خۆشببختانە وەزارەتی تەندروستی بڕیاریە ئەمە لە ماوەی هەفتەیە بکەن بە 2400 هۆکاری ئەم کەمیەش ئەوەیە کە میلەتی هۆڵندا quality ژیانی بەلاوە گرنگە نەک درێژی دوایەوە زۆربیان حەزەکەن کۆتایی ژیانیان لە ماڵەوە بەسەر بەرن بار حاڵ ئەمە ئیشێکی زۆر باشە و بەم شێوەیە توانین زۆرترین ژیان ڕزگارکەین کێشەیەکی تریش ئەوەیە کە کارمەندمان کەمە بەڕاستی لە خەستەخانەکە ئەمە وای لێهاتووە کە ئەوانەی خانەنشین کراون بێنەوە سەر ئیش و لەگەڵ ئەو قوتابیانەی بۆ پزیشکی ئەخوێنن یارمەتی دام و دەستگاکان بن چی employee بە یان وەکو خۆ بەخش. بەڵێ دیا خان تۆ لە کاتی دەوام تا هیچ توشبوویەکت بینی کورد بێ و بێتە ئەوێ و پێویستی بە هاوکاری بێ یان هەستیان چۆنە کاتێک کە ئەگەر مەسەلەن تووشیش نەبێ هەر بۆ نەخۆشیێکی ئاسایی بێ کە بزانن تۆ کوردی و مامەڵیان لەگەڵەکەی ئێوە چۆنە ئەو مامەڵێ؟ وەڵایی هەتاکو ئێستا دوو سێ جار بەسەرم هاتووە کوردێک ببینم. بۆنمونە ئەگە لە لابراتۆریەم ئیشکەم و دەرزیان لێ بم لەسەر کارتەکەمە بینم ناوکەم کوردیە ئەیتر پێیان خۆشە و بەڕاستی خۆشی لەکەن دەستخۆشیم لەکەن و ئیتر بەڕاستی پێیان خۆشە بەڵام شکر لە لە لای حاڵی کۆرۆنا کەسم ندی بە کوردە لەخوا بەزێ زۆر باشە زۆر زۆر باشە دەرمان کاک سوورێن دەرمان چی نوێ هەیە لەسەر دەرمان بۆ کۆرۆنا؟ بەڵێ مەتخەرەکان ئەگەر بێمە سەر مەتخەرەکان دەرمان ئەگەر سەیری داتای مەتخەرە گەورەکان بکەیت و لەگەڵ مەتخەری خۆمانیش بەراوردی کەی لەگەڵ مانگی سێ 2019 ئەم مانگی سێ 2020 لە سایە سی زیاتر دەرمانیان نردووە بۆ خەستەخانە و سەیدەلەکان بە تایبەتی دوو دەرمان ئەم دەرمانانە لە تێستەکانە سەرکەوتوو بوون بۆ نەخۆشی کۆڤیدی 19 دوای ئەوە لە میدیای هۆڵندیا بڵاو بۆتەوە کە ئەم دەرمانانە چارەسەری کۆڤیدی 19داکەن وەکو خلۆرۆکوین و پلاکنیل پلاکنیل ناوی مادەکەی هیدرۆکسی خلۆرۆکوینە ئەم دەرمانانە بۆ مەلاریا و ڕێوماتیزم بەکارهێندرێت زیاتر ئەمەوێت لێرە پێتان بڵێم بەبێ پرسی دکتۆر یا چاودێری دکتۆر ئەم دەرمانانە بەکار نێنن چونکە وەکو هەموو دەرمانێکم زعفاتی خۆی هەیە جارێ لە سا سەش یعنی تاکید نین ئەم دەرمانانە بۆ کۆڤید 19 ئەبێت یان نا بەس تێستەکان پۆزیتیڤ بووە ئەگەر بێم بۆ ئێستا هۆڵندا وەکو پرۆتۆکۆل بەکاریهێنن کاک سوورێن بۆ چارەسەرکردنی ئەو نەخۆشانەی کە تووشی کۆڤید 19 بوون لە نەخۆشخانەکان بوون بەڵێ بەکارێنن بەس لە حاڵەتێکی ئەگەر لە ئایسیا بن تەبان ئەوانەی لە ماڵەوەن بەکار لە چاودێری چڕدان ئەوانی ماڵەوە نایاندەنێ بەڵێ بەس ئەگەر وەکو سەیدەلەکان خۆیان حازر کردووە لە زۆر دەرمانیان لە لە خلۆرۆکین بە تایبەتی کڕیوە یعنی ئەگەر گاتە ئەو حاڵەتە ئەتوانین بیبەخشین بۆ هەموو هاوڵاتەکان. زۆر زۆر سپاستان ئەکەم سوورێن دەروێش و دیە دەروێش کە کاتمان گرتن سپاس بۆ ئەو زانیاریانەی بە ئێمەتاندا هیوادارم ئێوەش هەر تەندروست بن و سپاسی خزمەتتان دەکەین چونکە خزمەتکردنی کاری پزیشکی لە هەر شوێنێک بێ هەر کارێکی مرۆڤایەتیە. زۆر سپاستان ئەکەم زۆر سپاس کاکە هەست. زۆر سپاس. بەرپرسێکی باڵای تەندروستی ئوسترالیا ژمارەیەکی گەورەی توشبووانی ڤایرەسی کۆرۆنا ڕادەگەیەنێت. برێندان مێرفی، سەرۆکی خزمەتگوزاریە تەندروستیەکانی ئوسترالیا دەڵێت، تا ئێستا زیاتر لە دە ملیۆن کەس لە تەواوی جیهان تووشی ڤایرەسی کۆرۆنا بوون، بەڵام نەبوونی ئامێری پشکنینی پێویست لە زۆربەی وڵاتەکان وای کردووە ژمارە ڕاستەقینەکە دەرنەکەوێت. ئەم لێدوانەی مێرفی لە کاتێکدایە، نوێترین ئامارەکان دەریانخستووە، زیاتر لە یەک ملیۆن کەس تووشی ڤایرەسی کۆرۆنا بوون. بێگومان ئەوەش وەکو باسمان کرد لایەنێکی ترە کە پێویستە بەدواداچوون بۆ ئەم حاڵەتەش بکرێ ئایا ژمارەی پشکنین بە ژمارەی دۆزینەوەی کەیسەکانەوە ڕەبت بکرێ. چەند پزیشکێکی ئەمریکی لە دوای پێداچوونەوە بە دەیان کەیسی توشبوون بە ڤایرەسی کۆرۆنا بۆیان دەرکەوتووە هەستکردن بە ئازارێکی زۆر لە ماسولکەکان ڕەنگە مەترسیدارترین جۆری ڤایرەسی کۆرۆنایان هەبووبێ. پزیشکانی زانکۆی نیویۆرک بۆیان دەرکەوتووە ئەو تووشبووانەی هەست بە ئازارێکی زۆری ماسولکەکان دەکەن، ئەوان تووشی مەترسیدارترین جۆری ڤایرەسی کۆرۆنا دەبن، ئەمەش دوای پێداچوونەوە بۆ چەندین پشکنینی جیاواز کە پێشتر بۆ 53 تووشبووی کۆرۆنای نوێ لە نەخۆشخانەی وینچۆ لە ووهان کرابوون. ئەوانەی پشکنینەکانیان بۆ کرابوو تەمەنیان لە نێوان 30 بۆ 50 ساڵ دەبوون و زۆربەیان لە ڕەگەزی نێر بوون. ئێستا باس باسی ئەوەیە کە دەڵێن لە فلان شوێن ئەوەندە ئامێری هەناسەی دەستکرد هەیە و کێشەکە لەوەیە کە لە هەندێک وڵات لەبەر ئەوەی ئەوانەی کە ئەگەری ئەویان هەیە لەم بارودۆخە تێنەپەڕن ئەم ئامێرەی بۆ بەکار ناهێنن بۆ لەبەرەوەی چانسەکە دەدەنە کەسێکی تر کە لەوانەیە بارودۆخەکە تێپەڕێنێ یان لەوانەیە بەشێک لەوانەی کە تەمەنیان زۆر زۆرە و گەیشتونەتە تەمەنێکیوە. وەکو ڕووشی دابوو لە ئەوروپا بە خۆیان هەندێکیان دەڵێن نامانەوێ بیدەن بە گەنجێک لەبەرەوەی لە زۆر شوێن وەکو تازە میوانەکەشمان لە هۆڵنداوتی مەگەر ئەڵمانیا یەکێک بێ لە وڵاتانی کە زۆرترین ژمارە ئەو ئامێری هەیە لە بەرەوەی وڵاتێکی پیشەسازی تەندروستی سڕفە خۆی ئەڵمانیا ئەم ئامێرە ئەوەی کە ئێمە پێشتر وەکو پزیشکان دەمانبینی لە هۆڵەکانی نەشتەرگەری هەبوو لەگەڵ ئەو شوێنانی کە پێیان دەدرێت چاودێری چڕی هەناسەدان ئەم ئامێری لێ ئەم ئامێرە طبعاان چەند بەشێک پێک هاتووە بەشێکی لەم ئامێرە ئامێری هەناسەدانی دەستکردە بەشەکانی تری بۆ بێهۆشکاری بەکاردێ کە بە هەمان شێوە لە شوێنی چاودێری چڕی هەناسەدان هەندێک جار پێویستمان بە بێهۆشکاری دەبێ ئەم ئامێرە ئێستا بۆتە جێی باس و خواست، بۆتە کێشەی سیستەمە تەندروستیەکان لە زۆر لە هەندێک لە زۆربەی وڵاتان کە کە پێویستیان بۆ بێت کە بەهۆی کۆڤید 19 لەوانەیە هەندێک کەس پێویستی بەم ئامێرە بێت بە شێوەیەکی گشتی ئەوانەی تووشی کۆڤید 19 کۆرۆنای نوێ دەبن سەتا پێنجیان پێویستیان بە ئامێری هەناسەدانی دەستکرد هەیە ئەوەش بەپێی ئەو داتایانی کە تا ئێستا لە چینەوە کۆکراوەتەوە هەتا ئەم ڕۆژەی ئێمە تێداین لە هەموو وڵاتان بەڵام بەعزێ وڵات هەیە زیاتر خەڵکەکەی پێویستیان پێ بەوەکو ئەو وڵاتەی کە کۆرۆنای نوێ لە ئەوروپا وێرانی کردووە کە ئەویش ئیتالیایە دەرکەوتووە سەتادە بۆ سەتا پازدەی نەخۆشەکانیان پێویستیان بە ئامێری هەناسەدانی دەستکردە ئەمەش هۆکار زۆرە لەوانەیە بڵین بەتەمەنیان زۆرە لە بەری وڵاتێکی خۆیان وڵاتێکی بەتەمەنن بە کانگای بەتەمەنەکان دەزان کە دەڵین بەتەمەن حسابی خۆتان بکەن لە 75 و 80 بەرەو سەرەوە بەڵام لە ئیسپانیا وەکو دەبینن ئەو ڕێژەی بەکارهێنانی ئەم ئامێرە بۆ نەخۆشەکان یان ئەو نەخۆشانی کە پێویستیان بەو ئامێرەیە سێ بوو ئەمە هەمووی ئەم ئەم زە ئەم داتایانە دەوروژێندرێ ڕۆژانە ئێمەش بەشێکین لە وروژاندنی بۆی ئەوەی زانایان و کەسانی تایبەتمەند بتوانن زانیاری زیاترمان پێ بدەن و پێشم خۆشە و لێرەش وەکو تیمی کۆڤید 19 ڕای دەکەێنین هەر کەسێک لەسەر ئەم داتایانە توێژینەوەیەک بکە یان توێژینەوەکان یەکخا ئێمە زۆر پێمان خۆشە بین لەگەڵیا بۆ ئەوی خۆشەویستی بگوازینەوە ئەمە بابزانین چێن زیاتر ئەوانەی کە پێویستیان بەم ئامێرە دەبێت واتە ئامێری هەناسەدانی دەستکرد کە ئەمە جیاوازە لەوەی کە ئۆکسسیجینێکل بە بکەنەوە بیخەنە سەر دەم و چاوت ئەمە ئەویان ئەو نییە وەکوتم ئامێرەکە داپیرانمان نەنکمان، باپیرمان، ئەو کەسانەی کە تەمەنێکیان تێپەڕانووە، باوکمان، دایکمان، ئەوانەی کە تەمەنیان گەورەیە، تەمەن گەورەیش بە پێی ڕێکخراوی تەندروستی جیهانی ئەوەی جیاوازی بۆ هەیە، بەس با بڵێن لە سەر و 65 ساڵیەوە ئەگەری ئەوان هەیە خوا نەخواستە ئەگەر تووشی ئەم ڤایرەسە بن، بۆیە هەمیشە دەڵێین تکایە ئەگەر خۆشتان سیقەتان بە خۆتانە خەمی خزمەکان و کەس و کارەکانتان بێ نابێت توش بن نابێ ئەبێ ئێمە ئەکتیڤەکان توش نەبین بۆی ئەوانە سەلامت بن ئەمە بەتەمەنەکان چیتر ئەوانەی کە نەخۆشیەکانی سیپەلاک و سیەکانیان هەیە خۆیان پێشتر کێشیان هەبووە و بەردەوام دەرمانیان وەرگرتووە چیتر ئەو کەسانی کە سینگی نەخۆشی سینگیان هەیە نەخۆشیەکانی کە تایبەتە بە ماسولکەی بە ئێسکی بە بە حاڵەتێکەوە کە لەوانەیە ئەگەری ئەوەی هەبێ ئەم ئەم نەخۆشی لەسەر تونترکە چی دیکە ئەو کەسانی کە نەخۆشیەکانی دڵیان هەیە دڵیش ئۆرگانێکی زۆر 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 گرنگترین ئۆرگانی جەستەی ئێمەیە کە ئەگەر هاتوو کێشەی دڵیان هەبێ ئەوانیش لەوانەیە پێویستیان بەو ئامێران نەبێت. هەروەها ئەوانەی کە بەرگری لەشیان لاوازە بە هەر هۆکارێک بێ ئایا دەرمانی کیمیایی وەردەگرن ئایا پێشتر نەخۆشیێکیان هەبوو کە بەرگری لەشی بە تەواتی هێناوتە خوارەوە یان خەو و خۆراک و کارەکانیان بە شێوەیەک نییە کە بەرگری جەستەیان بەهێز بێ. باشە پرسیارێکی تریش هەیە دەڵێن پیاوان زیاتر تووشی کۆڤید 19 دەبن چەند لێکدانەوەیەک هەیە دەمێ بە خێرایی پێتان بڵم یەک لەبەر ئەوەی پیاوان ژمارەیەکی زۆریان جگەرە کێشن ینی ژمارەی ئەوانی کە جگەرە دەکێشن لە چاو ئافرەتان لە چاو خانمان زیاتر پیاوانن پیاوان زیاتر معرەزن کە نەخۆشی دڵیان هەبێت کە ئەمەش وا دەکا بە هەمان شێوە زیاتر بیگرێ و پیاوانیش دەڵێ پێکهاتەی ئافرەتان پێکهاتەی خانمان لە بۆ ئیکتیسابکردن بۆ وەرگرتنی بەرگری باشتر باشترە لە چاو لە چاو پیاواندا بابزانین بە کورتی و ئامێرە چۆن لەگەڵ سیەکان ئەم ئامێرە چییە ئەم ئامێرە عیبارەتە لەوەی کە تۆ خۆت سیەکانت ڕۆژانە هەناسە دەدەی بێ ئەوەی پێویستت بۆ بێ هەناسە هەڵەمژی هەناسە دەهێنی درۆ ئەم ئامێرە دێ ئەو ئیشە بۆ تۆ ئەکا بۆ لەبەرەوەی کاتێک کە تووشی کۆڤید 19 دەبی خوانەخواستە ئەم بۆریانە نا. بۆریە گچکۆکەکان ئەوانەی کە ئەچنە ناو کیسە بچکۆلەکانی ناو سیەکانمان ئەوانە پڕ دەبن ئەوانە پڕ دەبن بەو دەردراوانی لە ئەنجامی توشبوون بەم ڤایرەسێ و دەکا ئۆکسجینی پێویست نەگاتە ناو خوێن و نەگاتە خانەکانی لەش بۆیە پێویستمان بەو ئامێرانە دەبێت بۆ هەندێکیان کە یارمەتی بدا ئۆکسجینی زیاتر بیگەێنێتە سەر بەڵام ئەم ئامێرە کۆتا زانیاری کە پێتان ئەڵێم ئەم شەو ئەم ئامێرە چارەسەر نییە ئەم ئامێرە کاتێکی زیاتر دەدا بە بەرگری لەش کاتێکی زیاتر دەدا بە کەسەکە تاوەکو چاک بێتەوە بۆیە بۆیە زۆر زۆر گرنگە بۆیە زۆر زۆر گرنگە ئێمە خۆمان بپارێزین گەنجەکان منداڵەکان خانمان هەموو ئەو کەسانە ئەبێ دەستمان بشۆین لە ماڵەکانمان بێنیەوە تێکەڵاوی نەکەین بۆی ژمارەی ئەو کەسانی کە توش دەبن زۆر کەم بن و ئەگەر تووشیش بوون پێویستیان بەم ئامێرە نەبێت هەموو لایەکتان هەر تەندروست بن خواتان لەگەڵ.